بارینی یەکەم بەفری ساڵە. ئێرە نیشتیمانی بەفرە، گوندی وێزەیە لە ناوچەی باڵەکایەتی. لێرە بە بەرزی 5 سانتیم بەفر باریوە و ساڵانەش لەم گوندە تا نزیکەی 2 مەتر بەفر دەبارێت. مام عەبدوڵڵا کە دانیشتوویەکی گوندی وێزەیە دەڵێت ئەم ساڵ بەفربارین پێشکەوتووە و ساڵانێکی زۆرە لەم کاتەدا بەفر نەباریوە. مام عەبدوڵڵا دڵخۆشە بە بەفربارین. ئەمن خەڵک و منتیقەی ما بەبیری من لە 82 ئەوها مانجی لە 20 وەسەکت 20دا بەفر کرد دەگەی بەڵام منتیقەی زۆر بۆ سەردەمی شەڕی عێراق وەرانە بوو لە عاجومەران ئەمن بەخۆ لێ بووم ڕێژیرە قەتی وەسڕە نەهاتیە قەتەوە لە زوو سڕە نەهاتیە هەمووی لە 15 11 20 11 سڕە هاتیە مانجی 12 بەفرەکەت یازر بەفرەکەت ئەو شێوانە سەرێ بەڵام نەداتە خوارەوێنە ئەو زەراعەتەوەشی وەرە. بەهۆی بارینی بەفرەوە جوتیاران لە کوێستانەکانی باڵەکایەتی زیانیان پێگەیشتووە کە زۆرینەیان زەویەکانیان بە تەماتە داچاندەبوو. بەڵام بەهۆی هاتنی شەپۆلی سەرما و بەفربارینەوە تەماتەکانیان لە ناو چوون و بەفر دایپۆشیون. والله لە عەمری خۆم لەو مەحەلەم بەفر نەدیتێ بباری نەمدیتێ زیانیش نابێم زیانیش لە عەت بەدەر زیان پێگەیشتە دووسێ پارستەماتەن هەر خاوین نەکرد سەپالە هەمە بوو سەپانم هەبوون ئەواش هەر زۆر زەڕیان وێکەتیە بینی ئێ خۆم زەڕەشی زۆر نوێکەتیە معنی نەگەین و نیو حەقی خۆش وەکو ئەبین لە دوینی ئێوارەوە لە دوینی هەستەوە دەستی بە بەفربارن کردووە لە گوندی وێزین بەفربار شتێکی خۆشە سەر چاوی ئاوەکان ژێتەوە ئاو زیادن ئاوی ڕۆبارەکان زیادەبی لە گوندی وێزێ لە دۆڵە پڕژێ بەفری پات هەرمایە بەفری ساڵان هەمایە بەڵام بەفری نوێ کەتەوە سەرێ وەکو ئەبین گەشتیارێکی زۆر دێت تێرا دێتە سە بەفرێ جگە لە بەفرەکەی وێزێ کە 5 سانتیمەترە لە ناوچە شاخاویەکانیش 50 سانتیم بەفر باریوە کە بەجارێک زەوی سپی پۆش کردووە و بەردەوامیشە لە بارین. بەفر هۆکارێکە بۆ زیادبوونی ئاوی ژێرزەوی و کانیا و ڕووبارەکان و بەپیدبوونی خاک. ئەمە یەکەمین بەفری ساڵە لە ناوچەی باڵەکایەتی لە گوندی وێزێ دەبارێت. گوندنشینانی ئەم ناوچەیە ئاماژە بەوە دەدەن لە ساڵی هەشتاکانەوە یەکەم جارە بەفر لەم کاتەی ساڵ ببارێتن. ئەمە شوای کردووە کە زیانێکی زۆر بەر جوتیارانی ناوچەکە بکەوێت بە تایبەتی و هاوڵاتیانەی کەوا تەماتەیان لە ناوچەکە چاندووە بەهۆی سەرماوسۆڵەوە وای کردووە سڕە لە تەماتەکانیان بدات و زیانیان بەربکەوێت. ئازاد و مەراوی کەناڵی ئاسمانی پەیام دەڤەری باڵەکایەتی.